ئێمە بۆ کارئاسانی هاوڵاتیان و ئەو ڕێگەپێدانانەی کە داوا دەکەن، ئێمە لە قایمقامیەتی قەزای کۆیە هەموو ڕۆژان لە دەوامین، نەک کاتی دەوام بگرە دوای دەوام و شەوانەش ئاگادارن زۆر جار لە هەم لە جەولەکان و هەم لە دەوام و لێرە ڕێگەپێدانەکان بە پێی پێویستی و زەڕوریەت بۆمان کردوون، هەموو ئەوەی کە ناو شاری پێویست بێ و بۆ نمونە بۆ گەیاندنی delivery یە، بۆ گەیاندنی کەلوپەل و خۆراک و ئەو شوێنانەی کە پێویست ببێت تەندروست تیمەکانی تەندروستی و تیمەکانی هێزەکانی ئاسایش و ناوخۆیە کە دەگەڕن بەسەر ئەو شوێنانەی کە خەفەریاتیان هەیە، ئەوانە ڕێگەپێدانمان بۆ کردوون. بە نسبەت دەرەوەی شار، بۆ دەرەوەی شار بۆ هەم بۆ سنووری ئیدارەی ڕاپەڕین، هەم بۆ سلێمانی، هەم بۆ چەمچەماڵ، هەم بۆ ئیدارەی گەرمیان، ئەوە ئەوانەی کە هاتوچۆ دەکەن ڕێگەپێدانیان بۆ دەکەین، هەم بۆ ئەوەی ئەوەی هەولێر، ئەمە گرفتێکمان لەوەی هەولێر هەیە، لەگەڵ هەولێر تەنسیقێکمان کردووە لە ڕێگەی ژووری ئۆپەراسیۆنەوە کە بەس ئەوانەی زۆر زۆر زەروورن، بە نموونە نەخۆشانی شێرپەنجە ئەوانەی کە دەرزیان هەیە هەفتانە، ئەوانە ڕێگەپێدانێکیان بۆ دەکەین و ئەوانەی غەسلی کلیەیان هەیە و یان ئەوانەی حاڵەتی لەدایک بوونە زۆر زەڕوڕە ئەو حاڵەتە زەڕوڕانە دەکەین، دەنا ئەوی تر ئێستا لە دوێنێوە لە ڕێگەی فۆرمێکەوە لە سایتی وەزارەتی ناوخۆوە بانگەوازی بۆ کراوە کە ئۆنلاین لە ڕێگەی ئەنتەرنێتەوە پڕ دەکرێتەوە.